دیارە لەسەر پرسی داخستنی بەشی سینەما لە زانکۆی سلێمانی ناڕزایەتێکی زۆر هەیە لەسەر ئەم بابەتە سینەما تەنها بەشێک نییە لە نێو زانکۆیەکە کە باسی لێوە بکەین ئێستا وەکو پیشەسازیکی جیهانی سیر دەکرێت زۆرترین پەیامە سیاسیەکان کۆمەڵایەتیەکان پەیامە ئامانجدارەکان لە ڕێگەی سینەماوە ئاراستەی جیهان دەکرێت ئاراستەی لایەنە ئیداریەکان دەکرێت لە هەموو جیهاندا. بەداخەوە وەکو ئەوەی هەیە کە ماوەیەکە گرفتێک هەیە دەنگۆیەک هەیە بە داخستنی ئەم بەشە لە زانکۆی سلێمانی کە تەمەنیشی هێندە درێژ نییە لە سەرەتاکانی کردنی و بەشێکی زۆر لە خوێندکاران خوازیار بوون فێرخوازان خوازیار بوون کە لەم بەشەدا بخوێنن درێژە بەو ئاستە زانستیان بدەن کە لە زانکۆی سلێمانیدا کراوەتەوە من لەسەرم بابەتە میوانێکم هەیە گفتوگەی زیاتر لەگەڵ ئەودا دەکەم گرفتەکان بۆچی دەگەڕێتەوە و چارەسەریەکان و هەوڵەکان چین بۆ ئەوی ڕێگری زۆر جار کەمپین ڕادەگەێنرێت کە بڕیارێک دەدرێت لە بەرژەوەندی فێرخوازان یاخود بێرژەوەندی کۆمەڵگە نەبێت ئەمێ بزانم ئەمان کێشەکان بە کوێ گەیاندووە من لەسەرم بابەتە میوانێکم دەبێت گفتوگەی زیاتر لەگەڵ میوانەکەم دەکەم کێشەکان بە کوێ گەشتووە چۆن هەوڵی چارەسەرکردنی کێشەکە دەدەن بەڕێز ئاوارە عومەر کە بەڕێزیان دەرچووی کۆلێژی هونەرن بەشی سینەما ڕاستەخۆ لێرە لە ستۆدیۆ میوانی منە کاک ئاوارە زۆر سپاس دەکەم بۆ ئەوەی کە لێرە ئامادەی ئەم بابەتە چییە کە لە ئێستادا هەیە و بڵاو بۆتەوە کە بەشی سینەما لە زانکۆی سلێمانی دادەخرێت؟ ڕاستە ئێمە کۆمەڵی خوێندکاری دەرچووی بەشی کۆلێجی فلیمسازین لە زانکۆی سلێمانی هەواڵەکەمان 20 بۆ ئێمەش جێگەی شۆک بوو کە لە ئەم ساڵی تازی خوێندنە کۆلێجی هونەر فۆرمی تەوزیع کردێتەوە بەسەر ئەو خوێندکارانەی ئەو خێرخوازانی کە خولیای خوێندنن لە کۆلێجی هونەر بەڵام لە تێبینەکان نووسراوە کە ئەمە دەقی ئەو وێنەیە کە خۆیان دایانناوە لە بەشی زانکۆی سلێمانی لە سایتی زانکۆی سلێمانی ڕسمیەکەی کە گوایە لە کۆلێجی هونەر بەشی فلیمسازی ئەمساڵ هیچ خوێنکارێک وەرناگرێت و ئێمە ساڵی 2017 بۆ هەشدا زانکۆی سلێمانی دەست بەکار بوو یەکەم خوێنکارانی وەرگرت بە دوو جۆر خوێنکاری وەرگرت خوێنکارێکان بەشێکیان بەیانیان بوو بەشێکیشیان ئێواران ئەیانتوانی بە پارە بە پاراڵە خوێندن بکەن و بەردەوام بن لەسەر ئەو حەزەی کە خۆیان هەیانە و لە دوای دووەم ساڵەوانێک کە یەکەم ساڵ بەشی زانکۆ کراوانەی خوێنکاری وەرگی ئێواران دووەم ساڵی ژوەری گر لە سێم ساڵە بە بڕیاری ئیداری بۆهی نەبوونی مامۆستا و بۆهی کێشەی ئیداریەوانێ بەشی ئێوارانیان داخست ینی هیچ خوێنکارێک لە بەشی ئێواران وەرنەگیرا ئەو خێرخوازانەی کە خولیای ئەوە بوون کە لە بەشی سینەما. واتە ئێستا کێشەی کەمی مامۆستا هەیە لەو کۆلێژە؟ نا، کەمی مامۆستامان نییە. ئێمە یاداشتێکمان نووسیوە بۆ سەرۆکایەتی زانکۆ کە ئێستا کۆمەڵێکی زۆر مامۆستا لەو بەشە هەیە و وانە ئەڵێتەوانێ. هە ئەو مامۆستایانەی کە میلاکیان خۆیان لەسەر زانکۆی سلێمانییە و هەندێکیان وەکو پرۆفیسۆری یاریدەر دکتۆر دڵشاد و پرۆفیسۆری یاریدەر ئاسیا جەباری تیایە کە ئەمانە ئاستی ئاستیان بەرزترێکە. ئەمانە وانە ئەڵێنەوە ناو زانکۆی سلێمانە و کۆمەڵێک مامۆستاشمان هەیە کە بە شێوەی وانە بێژ لە ناو زانکۆی سلێمانیا هەر لە بەشی فلیمسازیا وانە ئەڵێنەوانە ئێمە هیچ کێشەیەکی مامۆستامان نییە تەنها کێشەکە کێشەی ئیداریە کە لەسەرو بەشی فلیمسازیوانێک لە ڕێگەی ڕاگری کۆلێجی هونەرەوانێ ئەم کارە کرا و ئەوێت ئەم بەشە دابخرێت ئەم بەشە گەشە ئیداریەکە چیە هەندێ ئەوە کێشە ئیدارەکە ئەوەندی ئێمە ئاگادار بین ئەڵێن نەبوونی مامۆستایە بەڵام ئەوەی لە یاداشتەکەیان نووسراوە کێشەی مامۆستا نییە کێشەکە ڕەنگە بگەڕێتەوە بۆ ناو ئەم هەموو ئیدارە دەرچووە خۆی. هەیە لە بەشی هونەر زۆربەشیان لێستا لە دراما بەڵێ من ئەمەوێ باشەکانە ئەبینرێنەوە ناتوان ئەمانە وەربگیرێنەوە لەو بەشە ئەگەر داوا بکرێت بەڵێ بەدوا داچوونەکانیەوە گەشتوون بە چی؟ ئێمە تاوەکو ئێستا لە ڕێگەی کۆمەڵێک هاوڕێوانێ هاشتاگمان دروست کردووە زەختێکمان کردووە کە بەشەکە دانەخرێ و ئەم یاداشتەشمان نووسیوە بۆ سەرۆکایەتی زانکۆ بەڵام بەداخەوانە گوێمان لێ نەگیرا یاداشتەکە وەکو خۆی مایەوانێ و هیچ بڕیارێکی لەسەر نەدرا کە زانکۆ جارێکی تر دووبارە بەردەوام بێ منەوێ قسەکانم تەواوکەم دوای ئەوەی کە بەشی ئێوارانیان داخست و ئێستا خەریکن بەشی بەیانیانیش کە کۆمەڵی خوێنکاری تر خولیای ئەوەیە لەو بەشە بخوێنێ ئەو بەشەش دابخەن و سوودی سینەما لەم شارەیە بەهۆی ئەو زانکۆیە بووە بۆی زانکۆی سلێمانیوانێک کە کۆمەڵێک خوێنکار و کادری زۆر باشی بەشی پێگەیاند و ئێواران بەش کە داخرا کاک ئاوارە بۆی بەڵێ. بەسەرما تێنەپەڕێ ئەم پرسیارانەی کە لەلام دروست دەبێت بەڵێ. بەشی ئێواران کە لە دوای دوو ساڵ دامەزرا موبەریری پاساوی ئەو کات بۆ چییە گەڕایەوە؟ ئەو کاتەش هەر بۆ نەبوونی مامۆستا بوو، ئەیان مامۆستاکان فریا ناکەون لە بەیانیانیش و لە ئێوارانیشا وانە بڵێنەوانێ. ئێمە دوای ئەوەی کە قۆناغی یەک وەجبەی یەکەمی خوێنکاران دەچوو کۆمەڵێک خوێنکاری بەتوانای تیابوو داوایان کردنەوە بنەوە بە مامۆستا لەو بەشەیە یەکێک لەوانە کاک هێمن و ڕۆژەخان بوون کە هەوڵیان نا لەو بەشەیە بۆ خوێنکارانی یەک و دوو سێ وانە بڵێنەوانێ کە ئاستێکی بەرزیان هەبوو بەداخەوانە دوو مانگ وانەیان وتەوە بەڵام لە ڕووی قانونی و یاسایەوە ئەمە ڕێگە پێدراوە خوێندکارێک وانەی کۆلێژێک بڵێتەوە؟ بۆ ئەوان لە ڕووی قانونیەکەوانێ تا ڕادەیەک ڕێگە پێدراوە کۆمەڵێک میکانیزم هەیە بۆی کەسێک ببێت تۆ دووبارە بە مامۆستا و بەڵام بەڵام ئەو موبەڕیرەی ئەوان بڕدرا کە مامۆستامان نییە ئێمە لەناو زانکۆیە بۆیە ئەمان هاتنەوانێ وانەیان وتوانێ دووبارە ڕێگریان لێکردنەوە لە دوای سێ مانگ وەستانیان و نیانش هیچ وانەیەک لەناو زانکۆیا بڵێنەوانێ. باشە ئێستا چەند خوێندکار هەیە لە بەشی سینەما بخوێنن لە قۆناغی یەک تا قۆناغی چوار؟ بە کۆی گشتی بە نزیکی چەند خوێندکار بە کۆی گشتی لە مەرحەلەیەک ڕەنگە بگاتە 120 خوێندکار بۆ 150 خوێندکار کە بە هەر چوار قۆناغی کە ئێستا بەردەوامە ئەنی ئێستا ئەم ساڵ قۆناغی یەک وەرناگیرێت تۆ لە دوو سێ و حسابی چواری بۆ ئەەکەیتوانێت بەڵام لە دوای خۆی لە دەم چەند ساڵانشا کۆمەڵێک خوێندکاری زۆر باشی پێگەیاندووە کۆمەڵێک کادری زۆر باشی لە بە لە نووسینی سیناریۆوانێ لە دەرهێنانەوە لە سینەماتۆگرافیەوە لە بەشەکانی ترەوە لە art direction ەوە کە کۆمەڵێک خوێندکاری زۆر بەتوانان کە ئێستا لە production ەکانی شاری سلێمانیا ئیشەکەن و دەستیان هەیە لە دروستکردنی کۆمەڵێک فیلم لەم شارەیە و هەر فیلمێک کە تۆ ئەیبینی کە لەم شارەیە دروست ئەکرێ ئەبێت چەندین و چەندان خوێندکاری ئەکادیمیای کۆلێجی هونەر بەشی فیلمسازی تێدا بێ یعنی من یەکێکیان لە خولی پێشووتری ڕۆژی جیهانی سینەمایە کە دوانزە فیلم بەشداری کردبوو لەو دوانزە فیلمە بە نزیکەی 6 خوێندکاری کۆلێجی زانکۆی سلێمانی بەشی فیلمسازی دەستی هەبوو لە دروستکردنی دوانزە فیلمە لەم شارەیە. سێ فیلمی سینەمایی لەم شارە دروست کراون کۆمەڵی خوێنکاری زۆر زۆر باش لە دروست لە پشت دروستکردنی ئەم فیلمانەوە بوون کە بە شێوەیەکی ئەکادمی بە شێوەیەکی زانستی تۆ کار لەسەر دروستکردنی فیلم ئەەکەی گرنگی سینەما بۆ ئێمە لەم شارەیە گرنگەکەی بۆ ئەوەیە کە کەرتی سینەما لەم شارە خەریکە ئەکەوێتە سەر پێی خۆی ئەکەوێتە سەر ئەوەی کە سینەما بکەین بە پیشەسازییەک لەناو شاری سلێمانیا. باشە باس لەوە کرد کە قۆناغی یەک بۆ ئەمساڵ وەرناگیرێن بەڵێ. لەگەڵ ئەوەی کە بڕیارێک هەیە دەنگۆیەک هەیە کە ئەم بەشە بڕیارەکە دابخرێت. بڕیاری ئیداریە هیچ باشە بڕیارێکی سیاسی لە پشتەوە قۆناغەکانی نییە. قۆناغەکانی کە داهاتوو مەسیری خوێندنیان چی بەسەر دێ کە ئەڵێن دائەخرێ مەبەستیان ئەوەیە لەم ساڵەوە خوێندکار وەرناگرن یان سێ قۆناغەکەی دیکەش بەڵێ ناتوانن ئیتر لەم داوامی ساڵەوە خوێندن خوێندکار بکەن. وەرناگرن بەڵام قۆناغەکانی تر تەواوەکەن و ڕەنگە هەر داش بخرێ ئەگەر باش. ئێمە ئێستا لەمە لەسەر ئەمە بێدەنگ بین ئەوان نووسیانە هەڵپەسێنراوە عنی واتە ئەم ساڵ خوێندکار وەرناگرین بەڵام ئەگەر ئێمە لە ئێستا بێدەنگ بین لەسەر ئەم کەیسە لەسەر ئەم کێشەیە ڕەنگە ساڵی داهاتوو هیچمان پێ نەکرێت بڵێن ئێمە هەر خوێندکار وەرناگرین و بەشەکە داخ باشە کاک ئاوارە هەندی من ئاگادار بم تاکە گرفت کە لە بەشی سینەما هەیە لە زانکۆی سلێمانیدا تەنها نەبوونی مامۆستا نییە ناوبەناو گوێبیستی ئەوەش بووین هێندەی بەدواداچوونیشم بۆ کرێ ئەو پێداویستیانەن کە بۆ خوێندکاران گرنگە ڕۆژانە بەکاری بێنن مەبەستم بۆ وانە عملیەکانیانە زۆر بەردەستیان نییە ئەمێ باسی ئەو کێشەیە خۆشتان ئەمە لە یەکەم ساڵ ئەو کێشەیەمان هەبووە لە یەکەم دامەزراندنی زانکۆی بەشی فلیم سازیوانێ ئەو کێشەیەمان هەبووە ینی هەموو خوێندکارانی ئێواران بە بەیانیانی شەوانێ بە جیهازی خۆمان ئیشمان کردو ینی قەرزمان کردو یان لە شوێنێک لە دەستگایەک هێناومانە بە هاوکاری زانکۆکە لە سەروانە هیچ هاوکارێکی بەشەکەی نەکردو ینی دکتۆر دڵشاد چەندین جار یاداشتی یاوە یا چەندین جار داوای کردووە کە کامێرا بکڕدرێ ڕووناکی بکڕدرێ ئەو بەشانە ئەو توخمانە بکڕێت کە لە بەشی دروستکردنی فیلمێک کاتۆ بەکاری ئێنی یاخود شوێنێکمان بۆ دابین کەن location ێک بۆ دروستکردنی فیلمەکان هەر خوێنکارەکان خۆیان بڕۆن بەڵام هیچ لایەنێکی پەیوەندیدار هیچ شوێنێک هاوکاری ئەم بەشەی نەکردووە و ئەم بەشەش لەسەر ئەرک و مادووبوونی مامۆستاکان و خوێندکارەکان کە خۆیان توانیویانە فیلم دروست کەن ئەم ئەرکەیان کێشاوە. ڕاستیەکەی ئەمەش کێشەیە ئێمە لە دوای ئەوەی کە ئەم بەشە بخەینەوە سەر پێی خۆی بەردەوام بێت لەسەر خوێندنەکەی خۆی داوای ئەوەکەین کە پێداویستەکان بۆ ئەم بەشەش دابین بکرێت. چۆن ئەڵێن مامۆستا نییە مامۆستای بۆ دابین بکرێ بەشەکانی تریشی بۆ دابین بکرێت لە ڕووی کامێرا و ڕووناکی و شوێنێک دابین بکرێت بۆ ئەوی location ێک خوێندکارەکان فیلمەکانی تا دروستکەن. ئەم بەشە لە شارەکانی دیکەی هەرێم هەیە خوێندکار لێک بخوێنێ؟ بەڵێ پێش دە ساڵ پێش ئێستا لە شاری هەولێر کۆلێجی هونەر کراوانێ بە بەشی فیلمسازی کراوە لە زانکۆی سەڵاحەدین. بەڵام بەقەدەر زانکۆی سلێمانی ئینتاجی نییە، بەقەدەر زانکۆی سلێمانی ئەو کادرانە پێناگەیەنێ کە لەناو شاری سلێمانیە توانای ئەویان هەیە کە فیلمێکی درێژ دروست بکەن. ڕەنگە بەلاتەوە سیر بێ کە کۆمەڵێک خوێنکار ڕەنگە لە دەرچوی ئەو دەرچوی بەشی فیلمسازی زانکۆی سلێمانی بتوانن فیلمێکی زۆر زۆر باش دروستکەن دەنگ باتوانێت من یکیان خۆمم کە خوێنکاری ئەو بەشەم باشە فیلمەکانم ئێستا لە دەرەوەی وڵاتە لە فیستیڤاڵەکانە نمایش دەکرێن پێمان بێ هاوڕێکانم خەڵاتیشی وەرگرتووە لەسەر بەڵێ لە فیلمەکە. زانکۆی سلێمان لە خولی چوارەمی فیستیڤاڵی سلێمانیەوانێ خوێندکارانی کۆلێجی هونەر بەشی فیلمسازی خەڵات بەدەستێنن لە خولی چوارەمیانە خوێندکاران بەشی خولی خوێندکاری چوارەمیان قۆناغی چوارەکان کە سێ خوێندکاران خەڵاتی هێناوە خەڵاتی باشترین فیلمی هێناوە خەڵاتی باشترین سینەماتۆگرافیان هێناوە خەڵاتی باشترین دەرهێنانیان هێناوە لە خولی پێنجەما خودی خۆم خەڵاتی باشترین دۆکۆمێنتیم بەدەستهێناوە خوێندکارەکانی هاوڕێم ژیر لیلیان ئەمانە nominate بوون بۆ ئەوەی کە فیلمەکانیان خەڵات بێنە شان بە شانی ئەو فیلمانی کە لە ڕۆژهەڵات و لە باکوور و لە باشوور دروست دەکرێن. 2016 بۆ 2017 ساڵی دامەزرانی ئەم بەشەیە کە بە نزیکی شەش ساڵێک ئەکات دامەزراوە. لە سەرەتای کردنەوەی ئەم بەشەیە دەزانم خوازیاری و فێرخوازێکی زۆر ئەوانیشی کە پەیمانگەیان تەواو کرد و دووبارە دەچوونەوە نێو زانکۆکان بۆم بەشە دەیان خوێند. سەرەتای دامەزرانی بەشەکە لەلایەن کێوە تەرح کرا و پێشنیاز کرا کە بکرێتەوە؟ پەیامەکەتان دووبارە گەیاندووەتەوە کەسی پەیوەندیدار بەڵێ کە بۆ دانەخرێت؟ ئەوەندەی ئێمە لە نزیکەوە ئاگادار بین دەستەی دامەزرێنەری ئەم بەشە دکتۆر دڵشاد مستەفا، ئاوات عوسمان، ئاوات نامیق، ئاکۆ سیرینی ئەمانە وەفای مەلا ڕەحیم ئەمانە کۆمەڵێک مامۆستا بوون کە پێشتر فلیمساز بوون و بڕوانامەی بەرزیان هەیە وەکو ماستێر و دکتۆرایان هەیە لە بەشی سینەمایە ئەم بەشیان کردوانێ ئەم بەشیان بەڕووی خوێنکارانە کردەوە کە خولی یەکەم خوێنکارانی بەیانیان و ئێواران وەرگیرا و لە ئێوارانیش ئەو خوێنکارانی کە ئەیان خوێن بە خۆڕایی نیان ئەخوێن هەر خوێنکارێک هزار دۆلاری ئەیا بۆ ئەوەی کە بەردەوام بێ لەسەر خوێندنەکەی لە خولی لە ساڵی سێم دووەمانێ سێمانێ پارەکە کەم کراوە کرا بە 600 دلار یعنی ئەم مەبلەغە بۆ هەموو خوێنکارەکان زۆر زۆر بوو هەندێک جار کێشیان ئیدارە کێشی بۆ دروست ئەگرین کە ئەبێ پارەکە بەسەر یەکەوە بدرێ ینی خۆش دەزانی کە هەموو ئەو خوێنکارانی کە لە ئێوارانە ئەیان خوێن زۆربیان فەرمانبەری حکومی بوون موچەیەکی کەمیان هەبوو نیانەتوانی پارەکە بەسەرێکەوە بن بۆیە زەختێکی زۆرمانەکرد لەو کاتەشا کە پارەکەمان بکەن بە دوو قیستەوانێ ئەنی ئەو خوێنکارانێکی کە ئەیان خوێن لە ئێواران هەمویان بە پارە ئەیان خوێن. ئەمانی بەیانیان هیچ کاراسانیەکیان بۆ کرابوو؟ ئەوانی بەیانیان تەنها لە ڕێگەی نمرەکانیانەوانێ کار ئاسانیان بۆ کرابوو و هەندێک لە خوێنکارەکانیش کە چوبوونە بەیانیان نمرەکەی یاخود تەمەنەکەی شمولی ئێوارانی ناکرد لە بەیانیان ئەیخوێن هەر بە پارە ئەیخوێن لە بەیانیانیش. باش کاک ئاوارە لە زۆربەی کێشەکان قەیرانێک کە ڕووبەڕووی هاوڵاتیانە بێتەوە فێرخوازان دەبێتەوە بەشێکی دیاریکراو دەبێتەوە لایەنێکی ئیداری دەبێتەوە زۆر جار کەمپینی بۆ ڕادەگەیەنرێت بە تایبەت کە پرسەکە سینەما و هونەرە ڕەنگە جیاواز بێت لەم شارە بەشێکی زۆر لە هونەرمەندی زۆر باشەیە لە سیناریستی زۆر باشەیە ئەکتەر هەیە دەرهێنەری زۆر باشەیە ئەمانە تا چەند بەدەم خەمەکەی ئێوە هاتوون کەمپینێکی دیاریکراوتان ڕاگەیاندووە بۆ ئەوی کەمپینەکەتان کۆدەنگیەک دروست بکات و زیاتر لایەنی پەیوەندیدار و معنی بەسەر بەدەم گرفتەکەتانەوە بێ؟ بەڵێ ئێمە ئەو گروپی کە پێکمان هێناوە بۆ ئەم هاشتاگە بەپێی پرنسیپ و پلانێک کەمپین هەیە واتە بەڵێ پلانێک کار ئەەکەین سەرەتا یاداشتێکمان نووسیوە بۆ سەرۆکاتی زانکۆ پاشان هاشتاگێک لە ڕێگەی فەیسبوکانێک کە زۆربەی لایەنە سیاسیدار و پەیوەندیدارەکان بتوانن بەدەم کێشەکەەوە بێن ئەگەر هەر نەبوو ئێمە ڕەنگە بەرەو کۆنگری ڕۆژنامەوانی بڕۆین ڕەنگە بەرەو کەمپینێک بەرەو بەردەم هاتۆتە نێو کەمپین و هاشتاگەکەوە؟ بەڵێ کۆمەڵێک لە سینەماکاران هاتوونەتە ناو هاشتاگەکان و پشتگیریمانەکەن بە بەدەر لەو کەسانەشی کە فلیمساز نین و سینەماکار نین بەدەم داواکارەکانمانەوە هاتوون بەڵام بەداخەوانێ کە من ئەم گرێیەک لە هەندێک لە هاوڕیانی خۆم ئەەکەم لەم کەناڵەوانێک کە هەندێکیان بەدەم ئەو داواکاریەوە نەهاتوون، بەدەم ئەوە نەهاتوون کە ئەم بەشە دانەخرێت، بەڵام بەداخوانە کە هەندێکیان لە ڕێگەی ئەو بەشەوانێ ناسێنراون بە بەشی فلیمسازی بە دنیای فلیمسازی لەناو شاری سلێمانیە و ئێمە هەوڵ ئەین ئەم کێشەیە بە زووترین کات چارەسەرکەین نەگاتە ئەوەی کە ئێمە پەنا بەرینە بەر کەمپینێک، پەنا بەرینە بەر ئەوەی کە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی بەستین و کەناڵەکانی ڕاگەیاندن هەمووی تیایا بەشدار بن. باشە لەسەر ئەو بابەتەی کە گەر کرا لە ڕێگەی کۆنگرەوە یاخود داواکانتان گەیاندە لایەنی پەیوەندیدار سوودی نەبوو هەنگاوی دواترتان چی بێت چونکە ئەو خوێندکارانەی کە لە پەیمانگا خوێندویانە خوازیارن لە نێو زانکۆکانیش بخوێنەوە بڕوانامە وەربگرن دواتر نامەی ماستەر و تێزی دکتۆرا قۆناغ بە قۆناغ بەدەست بێنن بێ بەشە بن لەسەر ئەم بابەتەیش لە نێو داخوازیەکانتانە ئەمە جێگەی بۆتەوە کە ئەمە گرفتێکە خۆی لە خۆیە و دواتر گەر بەدەنگتانەوە نەهاتن هەنگاوی داهاتوو چی ئەبێ؟ فشارەکان و لۆبیەکانتان چی ئەبێ؟ ئەبێ زیاتر فشار بکەین کە دانەخرێ بەشەکە ئەوەی کەوتم ڕەنگە کەمپینە بکەین لە بەردەم زانکۆیە کۆمەڵێک کەناڵی ڕاگەاندنی زۆر کۆ بێتەوە لەوێ بۆ داواکاری ئەم بەشە دانەخرێ یعنی بەڕاستی من نازانم ئەم مامۆستایانی بەشەکە خۆیان لەگەڵتانان لە کەمپین هاشتاکەکەیە؟ بەڵێ ئەوان خۆیان تەنانەت تاوکو ئێستش کە دکتۆر دڵشاد کە خۆی ئێستا لە ساعتێک پێش ئێستا لە واڵی تایبەتی خۆی لە فەیسبوک بابەتێکی نووسیوە کاڵێ لەگەڵ داخستنیان نیم کێشەکە کێشەیەکی ئیداریە هیچ دەستێکی سیاسی لە پشتەوە نییە بۆیە من ئێمە ئەمانێ بە زووترین کات ئەم کێشەیە چارەسەر کەین. لە هەموو دنیایا بووە کە لە ڕێگەی سینەماوانێ تۆ وڵاتەکەت، نەتەوەکەت، کلتورەکەت ئەناسێنی بە دەرەوانێ. لە ڕێگەی سینەماوە بووە کە تۆ ناسنامەی خۆت ئەناسێنی بە جیهانی دەرەوانێ. سینەما ناسنامەی هەموو دەوڵەتێکە، هەموو وڵاتێکە، هەموو نەتەوەیەکە. بەڵام بەداخەوانێ لەم وڵاتەیا کە ماوەی پێنج ساڵ شەش ساڵە بێ سینەما خەریکە لە شاری سلێمانی ئەکەوێتە سەر پێی خۆی ئەتوانرێت بکرێت بە ناسنامەیەک بۆ نەتەوەکەی خۆمان بەداخەوە خەریکە ئەو دەسە ئەشکێن و عنی لە ناوی ئەبن ئێمە زۆرمان پێناخۆشە ئەم کارە ئەکرێ و هەموو ئەو خوێنکارانشی کە ئەم کاری کردو هەموو ئەو خوێنکاران کە دەرچووی بەشەکەن لە ئێستا لە کای سینەمایە لە کای فیلم سازیە کار ئەکەن باشە ئەو کێشانی کە باسە کرد بەوەندەی کێو ئاگادار بن لە ڕێگەی هاوڕێکانتانەوە هاوپیشەکانتانەوە ئێوە بەدواداچوونتان بکردێ هەمان کێشە لە شارەکانی دیکە هەیە لەو بەشەیە؟ ئەبێ هەبێت بە دڵنیایەوانێ هیچ شوێنێ بەبێ کێشە نییە هەر لە ناو زانکۆکەی لە ناو سلێمانیە بەشەکانی تر کۆلێجەکانی تر ئێمە لە هیچ کۆلێج و لە هیچ بەشێک کەم پشت ڕاستکەرەوەیە یان گومان دەکرێت کە هەبێ؟ هەر هەبووە یعنی تۆ ئێمە پشت پشتڕاستیشی ئەکەینەوانێ کە لە زانکۆی سەلاحەدین کە پێشتر مامۆستامان هەبوو لەوێ کە ئێستا لای خۆمانە هەمان کێشیان هەبووە ئەوان ئەجیزەشیان هەیە کەلوپەلیشیان هەیە ئەوان دوو ساڵ پێش ئێستا پێش ئێمە هەوڵیان نا ئەو بەشە دابخەن ئەو بەشە نەمێنێ لەبەرەوەی کە ئەو بەشە هیچ سوودێکی نەبوو بۆ ئەوەی کە خوێنکارێکی باش بەرهەم بێنێ بەڵام لە زانکۆی سلێمانی وانە لە زانکۆ کۆمەڵێک وەکو پێم وتی ئەو خوێنکارانی کە بەرهەمی هێناون هەمووی خوێنکاری ئەکادیمی خوێنکاری بەتوانان کە ئێستا لە باری فیلمسازیا کار ئەکەن عنی بەرهەمی هەبووە لە پێش ئێستا ئەگەر بێ سەیری لە پێش دروستبوونی زانکۆی سلێمانی لە شاری سلێمانیا کەرتی سینەما، کەرتی دروستکردنی بەرهەمهێنانی فیلم لە شاری سلێمانیا ڕێژەکەی زۆر کەم بوو یعنی چەند دەرهێنەرێک بوون لە شاری سلێمانە کە کاریان ئەکرد بەڵام ئێستا ساڵانە 20 بۆ 25 short film لە ڕێگەی کەرتەکانەوە دروست ئەکرێت هەمووی خوێنکارانی بەشی فیلم سازین بێت بەدەر لەو فیلمانی کە لەناو زانکۆیا دروست دەکرێت لە دەرەوەی زانکۆ ئەڵێم لە ماوەی دو ساڵ سێ ساڵیشە چوار بۆ پێنج فیلمی درێژ لە شاری سلێمانیا دروست کراوە. باشە ئەم پرسیارم ڕەنگە گەر لە کەسێکی ئیداری یاخود بەرپرسێک بکرێت لە بەشەکە دەزانم ڕەنگە وابەستە بێ بەوانەوە بەڵام ئەمێ جەنابت لە جەنابتەوەم بە پرسیار وەربگرم وەڵامەکەی کە ئەو کێشانی لە سلێمانی هەیە باس لێوە کرد لە زانکۆی سەڵاحەدینیشێ لە شارەکانی دیکەش ڕەنگە هەبێت بەڵام بۆچی کێشەکە لە سلێمانی قورس بووە بۆ بۆ ڕادی کە دابخرێ بەشەکە من ئەمەیە ئەوە بڵێم هەموو شتێک لە سلێمانی قورس بووە یعنی هەموو ناوەندێکی هونەری هەموو ناوەندێکی ڕۆشنبیری لە سلێمانیا قورس بووە نایانەوێت ئەو ناوەندە لە ناو شاری سلێمانیا گەشە بکات کێ نایەوێت؟ نازانین ڕەنگە دەستێکی دەرەکی بێت لە پشت ئەم کێشەوە بێ ڕەنگە کێشەکە ئیداری بێ ڕەنگە کێشەکە خودی خۆمان بین ینی کەس نازانێت بەدەداچونیش بۆ ئەو شتانە ئەەکەی هیچ لایەنێک وەڵامت ناتەوە هیچ لایەنی پەیوەندیدار خۆی ناکات بە ساحێبی ئەو بابەتە عنی خۆت باشتر ئەزانی کە لە چەند ساڵی ڕابردووە نازناوی شاری سلێمانی کرا بە پایتەختی ڕۆشنبیری بەڵام بەداخەوانێ ئەو ناوە وەکو پاشکۆی کراوە بە شاری سلێمانی و بۆ بچووکردنەوەی شاری سلێمانیە ئەو ناوەندانی کە ناو ناو ئەو کایەیە کار ئەکا هەمووی لەناو براوە هەمووی لە ڕووی شارەکانی دەرەوانێش سلێمانی تاکە شارە کە زۆرترین بەرهەمهێنانی فیلمی تا دروست ئەکرێت، زۆرترین کەرتی تایبەت لەناو شاری سلێمانیایە، زۆرترین production ەکان لەناو شاری سلێمانیایە و ئەو production انەشی کە ئێستا کار ئەکەن بۆ ڕێکلام و بۆ دروستکردنی فیلم هەمووی خوێندکارانی بەشی فیلم سازین تیانە کار ئەکەن. بەڵێ بەڕێز ئاوارە عومەر کە بەڕێزیان دەرچووی کۆلێژی هونەر بوون بەشی سینەما لە زانکۆی سلێمانی زۆر سپاس دەکەم کە لێرە ئامادە بوویت و پەیام و کێشەکانت هیوادارم گەشتبێتە لایەنی پەیوەندیدار و چارەسەر بێت. دووبارە سپاس بۆ بەڕێز ئاوارە عومەر کە بەڕێزیان دەرچووی کۆلێژی هونەر بەشی سینەما بوون. ڕاستەخۆ.